ئەو کاتێککە لە کورسان بووم ئەمزانی کە ئەگەر بێن ماڵەکەم بگەڕێن تەفتیشیکەن ئەوە یەکەم شت کۆمپیوتەرەکەمە بن. بۆیە کۆمپیوتەرەکەی خۆم ڕادستی خانمێکی بەرز کە هەم کەسی خۆشمانە کرد ئامانەتی ئەوم کرد. دواتر بۆتان باسەکەم بووی ئاسا بە ئاماشە بۆتان باسەکەم بووی دواتر بزان کەمە بەسم چیە. دواتر مەسلەی پکەکە و کۆمپیوتەرەکە شمیتی یەکەوێت. ئەو بوو ئێمە ڕێگەیەکی زۆر زەحمەتمان تێپەڕاند. چەندین جار ڕوبەڕووی مەرگ بووینەوە، چەندین جار لە مەرگ ڕزگارمان بوو لەو ڕێگەیە کە هاتین. ئەو ڕێگەی قاچاق خۆتانە کەم تا زۆرێک ئاگدار نەزان زۆر سەختە بە تایبەت ئێمە هەمووی بە پێ بڕیومانە. زیاد لە 16 وڵاتمان بە پێ بڕیوە لە هەنێ شوێنە بە ئۆتۆمبیل. زۆرترین زەحمەتی هاتوتە سەر ڕێگەمان. چەندین جار ڕوبەڕووی مەرگی سروشتی بووینەتەوە. ئەوەی لەوەی کە لە کەندەڵانێک و ئەکەویتە خوارد لەوەی کە ئەخزێتە ناو ئاوێکەوە. ئەمانە هەمووی نزیک لەمەەوە گەریسان خۆی گەوریویستی لەسەر نەبێت بەو جۆرەشتانیش بێت لە ناوێ بات. بەرحاڵ ئێمە کە توانیمان ئەو ڕێگا زۆرە ببڕین، هەموو ئەمانش بە ئاسانی بەڕاستی تێنەپەڕین بۆ ئێمە هەمووی زەحمەتی تیا بوو. ماوەی زیاد لە 100 ڕۆژ ئێمە بە ڕێگاوە بووین بۆ پاراستنی ژیانمان. چکە کارگەیشتەوەی کە کورسان بەجێ بڵین بەداخەوە. ئێمە هەتا کۆتا قسەمان ئەمانوت کە بە هیچ شێوەیە کورسان بەجێ ناڵین، کورسان خاشی خۆمانە بە ئێستا شەرواڵین، بەڵام بەداخەوە کە زانیمان تازە کار لە قسەکردانەماوە کار لەوانەماوە کورسانمان بەجێشت. تەبەن بەداخەوە برادەرانی پەکەکە ئێمە لە ڕابردووە تاکم هەتاکم بڵین مانگی هەشتش باشە تاکم مانگی حوتیش حوتی 2020 هیچ کێشەیەکمان لەگەڵ پەکەکان نەبووە. یعنی هیچ گوتارێک و هیچ راپۆرتێک و هیچ قسەیەکی ئێمە لە دژی پەکەکە نەبووە. بۆ چونکە پەکەکە ئێمە وتمانە ئەمە هێزێکە هێزێکی باکووریە هەوتا لە باشووری کوردستانە. باشە ئەمە دەسەڵاتی نییەوەکو یەکێتی و پارتی تاقسەی لەسەرکە. بۆیە قسەمان لەسەر نەکردوون، بە خراپە هیچ کاتێک باسمان نەکردوون، هیچ کاتێک دژاتیمان نەکردوون. ئەوە خۆیشان باش ئاگدارن. بەڵام بەداخەوە دواتر مەسلەی دزینی کۆمپیوتەرەکەم لەلایەن پەکەکەەوە دێتە سەری کەسا بۆتان باسکە. تەبان لە دوای یەکەم هەڕەشەکە لەم کرا لە دوای بڵاوکردنی راپۆرتەکە ببرن لێرە هەنی ئاماژە بەکارێنم. بەڕاستی نامەوێت هەندێک ناو هەیە بیهێنم لەبەر پاراستنی هەندێک شت کەسا لە تێژی قسەکانمە درچی پێک. لە 25 ڕۆژی 25 دەی 2019 باشە تەبان من پێشتر ئەوکو هاوڕێەتی و ڕەفاقەت لەگەڵ کۆمەڵک ئەندامی پەکەکە هاوڕێتیم هەبوو، بەڵام ڕووی ئایدۆلۆژیا و زۆ زۆر لە یەک جیاواز بووین. بگرە زۆرترین دۆست و هاوڕێم هەبوو ناو پەکەکە، چی لە شارە زۆر، چی لە هەڵەبجە شەهید، چی لە دەربەندی خان، چی لە هەتا لە سلێمانی، هەتا لە هەولێر و دهۆک و کەرکووکیش، وەکو هاوڕێتی هەم بووە. ئینسانی باشن خراپ بە خراپی شەرگیز نمبینیون، بۆیە ئەوکو هاوڕێ خۆشم قوڵم کردوون. چەندین جاریش هەبوون ئەمەوەکو پێشەکێک باسیکەم بۆتان هەبوون لە هاتوونەتە شارە زۆر لە ماڵەکانی خۆیانە لە شوێنەکانی خۆیانە جێگەیان نەبووتەوە، پەنایان بۆ ماڵەکەی من هێناوە لە ماڵەکەی خۆمە خزمەتم کردن و داڵدەم داوە. ئەمەوەکو پێشچینەیە کە ئێمە هیچ خراپەیەکمان بۆ پەکەکە نەبووە، کۆی بڵێ هەلوێسێکی خراپمان دووان دەبێ نا بە هیچ شێوەیەک نەما بووە. بگرە ئێمە هەمیشە وەکو ویسمانە کوردایەتێکە و زمانەکە لەیەک نزیکەینەوە. ئەو هێڵەی کە دروسییان کردو، ئەو دیوارەی کە دروسییان کردو نێوان پارچەکانی کوردستانە ئەو دیوارە بڕۆخێنین و ئەو کوردایەتی کە هەیە هەمیشە تۆخیکەینەوە بهێڵینەوە. بم مەبەستەوە من چۆن بڵێن هەمیشە ئەگەر توانی بێتم خزمەتی ئەندامەکانیانم کردو ئەگەر پێویستیان بە من بوو بێت. ئەمە وەکو پێشینەیە کە ئێمە هیچ کێشەیەکمان لەگەڵ پەکەکان نەبووە. بەڵام بەداخەوە کۆمپیوتەرێک وکم بۆ بۆم باسکردن باشە دواترێکی دەدەسی پەکەکە ئێستا بۆتان باسکە. تەبەن لە 25 مانگی 25 دەی 2019 لە ڕێگەی کەسێکەوە کە من لەگەڵ ئەو کەسا بووم، ببورن ناوی ناهێنم بۆی ژیانی پارێزراو بێت، بەداخەوە ئەگەر چی خیانەتیشی لێکردم، بەڵام بەرحاڵ لەلایەن هەندێک لە خزم و کەسوکارەوە تکا ڕژام لێکراوە باسی ئەم مەوزوعە بە هیچ شێوێک نەکەم، بەڵام تەنها بە ئاماژە باسێکم داوای لێبرنیان لێکم ڕەنگە پێشان ناخۆش بێت. بەرحاڵ لە 25 دەی 2019
لە کەسێکی ئەو کەسی کە من پەیوەندیم هەبوو لەگەڵ یا هەر لە مێژە لە شارەکەی خۆشمایە و متمانە پێکرااو بوو بۆ من ئەو بوو کادرێکی پەکەکە لە سلێمانی و هاتە شارە زۆر لەو ماڵەیەمێککە لێ بوون دانیشتین هاتن باسی هەندێک شتیان کرد تەبەن لە دوای نیمەڕۆ هات هەتاوکوم بایانەکەی لێو مایەوە لەو ماوەیەدا ئێمە توانیمان سێجار گفتو گۆکی پێش ئێوارە و دوای ئێوارە و پێش خەوت کادرێکیان هات بوو تەبان ئەوەی کە بۆی باسکردمە و کەسی دیکە و کوڕی دیکەیان کەمە کادرێکی ئەسکەری پەکەکەی باشە کابرایەک بوو بەناوی هەواڵ ئاگیت کەمەندامیش بوو هات هەندێک قسەی کرد لەگەڵ منە سەبارە بەو ڕووداوانەی کە هەن ئەو مەترسیانێکی هەیە لەسەر من لە درێژەی قسەکانمانەوەکو بۆم باسکردنی مە سێجار گفتو گۆمان کردووە لە لەو ماوەیکە ئەو کادرێک لەوێ بووە گفتوگوهانی ئێمەش لەسەر هەندێک شت بۆی کە حسابتان باسک تەبان لە درێژەی قسەکانە لە تاوی قسەکانی ئەوانە ئەوە کە تێگەیشتم ئەوان ڕاستەخۆ بە منیان وت بەداخی ئێمە ناتوانین هیچ شتێک بۆ تۆ بکەین چکە تۆ ئەندامێکی ئێمە نیت ئێمە تەناتوانین هەر کارێکە لە دەستمان پێ بۆ ئەندامی خۆمانی بکەین بۆ هەر کەسێکە لەگەڵ ئێمە بێت ئەندامی خۆمان بێت بەڵام ئێمە گومانمان لە وڵات پارێزی و لە کورپەروەری تۆ نییە ئازین چۆن کەسێک ئەمە قسەی ئەو کادری پەکەکە بوو بەداخی ئێمە ناتوانین تۆ بپارێزیت بەڵام ئێمە قسە لە سەر لەگەڵ سەری خۆماناکەین کە لە قەندیلەوە وڵامان بنەوە کە ئێمە تۆ بین بۆ قەندیل بەڵام لە مەبەستی قسەکان ئەوەی کە تێگەیشتم ئەوە بوو هەتا باسی ئەوەی شانەکرێت ئەکری ئەم شانی کە تۆ بڵاوت کردنەتەوە بڵاو نەکرێتەوە بە ڕێگایەکی دیکە بەکاری بێنین بۆ خزمەتکردنی خەڵک یان بۆ پێشگرتن لە هەر پلان جێڕێک کە ئەم حیزبانی باشووری کوردستان و کویشێتی و پارتی کە بوونەچە نۆکەری وڵاتانی دراوسێ باشە ئەگەر هەر شتێکیان ویست کە لە دژی خەڵک بیکەن و بە قسەی ئەوانیان نۆکەرەکانی خۆیان بکەن باشە بەم شتانی ئێمە وەکو راپۆرتی دۆسەی نێنی کە هەندێک ڤیددیو دەنگ هەن هی بڵاوکردنەوە نین کەوان بتوانن لەسەر مێزی گفتوگۆ پێش بەو پلانگێرانەیەکی تو پارتی بگر یعنی بەکاریان بێنن بە کوردێکی ئەمە قسەی ئەوان بووە کە بە ناڕاستەخۆ و بەڕاستەخۆ بەمنیاوتووە و جۆرێک لە قسەکانیان جۆرێک لە ڕێککەوتن بوو ئەگەر بێت و وەتاکم پێشانوتم بە زۆر بەڕاشکی پیاوتم کە تۆ من ئەتوانم یانی من ئەتوان بێم کار لەگەڵ ئەوانە بکەم ئەوان میدیان هەیە لە میدیەکانی وانە کارکەم و ئەوانیش لە بەرامبەرە ئەتوانی ژیانی من پارێزن ئەمە کۆی گشتی قسەکانیان بۆ کەوەی کلی تێگەیشتم جۆرێک بوو لە ڕێککەوتن ئەگەر بێت و من لەگەڵ ئەوانە کارکەم ئەو بەڵگانی کەگادە دەستی من ئەن ئەو بەڵگانی کە لای منە بیدەم بەوان وان بەڵگانیشی ئەوە نین کە بڵاوکرێنەوە وەکو راپۆرتی دۆسەی نێنی و هەر شتێکی دیکە هاوشەی راپۆری دۆسەی نێنی کە دێتە پێشەوە ئێمە بڵاوی نەکەینەوە بیدەین بە پەکە و پەکەش لەسەر مێزی گفتوگۆ بە ئەوانیان بە دیبلۆماسیەت باشە بەکاری بێن و چۆن بڵێن بە جۆرێک کۆنتترۆل یەکێتی و پارتی پێکەن بەسا ئەگەر پلانێکیان دژی کورد بەدەستەوە بێت ئەمە قسەی ئەوان بوو بەناوی کوردایەتی و بەرحەڵ ئێمە ئەو پێشنیازەی پەکەکەمان ئەو کات ڕەت کردەوە قوبڵمان نەکرد ئەو بوو کادرەکەیان ڕۆشت و تا بەڵام ئێستا قسەی من لەسەر ئەوەیە کە ئەو کۆمپیوتەری من کە توان بڵێم هەزاران بەڵگە و دیکۆمنتی جۆرا و جۆری تیا بووە بە تایبێت لەسەر سەرۆک جاشۆن پالچێکەکە دنیایەک بەڵگەمان پێ بووە بە درێژایی یەک دو ساڵی ڕابردوو کاتێک کە لە کورسانە بوو نێمە کارمان لەسەر دۆسیانە کردو لای خۆمان سەیفمان کردو کۆمەڵشتی زۆر گرنگمان لابووە کە ئەبوو خەڵک بیزانێت بەڵام بەداخەوە دواتر و کۆمپیوتەری ئێمە گەیشتە دەستی پاکەکە تەبان ئەوە ئافرەتە بەڕێزەی کە من متمانەم پێ هەبوو وەنە بێ بێگانەش بێت یان نەیناسم باشێ ناسی خۆم بەدەستی خۆم تەسلیمم کرد وتم ئەگەر ماڵەکەی خۆم بگەڕێن کۆمپیوتەرەکەی شەپەن باشە و ئەو ماڵانشی کە لە منۆ نزیکن بگەڕێن بێن ئەوان شەکەڕ چابووە ئەگەرێکی لاوازەکە ماڵەکەیەوە بگەڕێن بە ئەم کۆمپیوتەری من ئامانێکی تۆبی تەبەن ئامانەتم کردووە و لە تاکی خۆشە هەڵی گرتو مان ڕۆیشت و هات ئێمە لەو ناڕەحەتیانەی کە بەسەرمانە هات ڕزگارمان بوو هاتی نێر تەبەن ئێمە لە مانگی سی 2020ەوە دەستمان بەکەی ڕۆژنامەنی خۆمان کرۆتەوە تاکم ئێستا زیاد لە 11 راپۆرتمان بڵاو کرۆت تەبەن پێویستمان بۆ بەڵگانە ئەبوو کە لەناو کۆمپیوتەرەکەمە هەبووەکو سەرچاو
تلفونم کردو که او کمپیوترم با بهینن یعن بیدن فلانه کس سیره که لولا معلم پیم والا بس جان تاکی لی ای کمپیوتر که والا کمپیوتر که لیم اکولی نو دین چین اپرسین با من داره که بکه ام کمپیوتری من باشه للاین کوری کیو آفرته برزه با کار سر بپکه باشه لگلوانه کار که دراو بپک یعنی من سری او میجرو کم که لگل امانه برم کرده با که هیچ خرابی کم نبا بویان هیچ زیان کم نبا بویان لباشه باشتری هیچ تکم نبا بویان فبرون بابیم بلین والا اما شتیک بویم لبرانبر اما کردو من اگر بخراب باسم کردون اگر راپورتی که خراب ما نسر کردون حق تا اگر خزمتم نکردون و اگر هاتون تشار زور و جتا نبوتو ناتون تا مالکی من بخون دسم بر روتانا ناوت او حق تا سر را یوم ما ترسیش که لشار زورا بوم او همو ما ترسی که لسرم بو که همیشه چاو دیری اکرین الان پس من به برسیاتی کردو دالده من دال اگر بو شوی کش بلا مالکی من اخود اما چندین جار روی دال سر رای چاکو پیاواتی و پاداشتا کرد بی اونده نزانانه و کاریان کرده بو باشه چوب کامپیوترکی هم بردو یه خود تو اتوانی کامپیوترکیش نبی باشه همو داتا و زنیارکان لکامپیوترکی منو بگوازی تو بسر هر دیک یعن با کامپیوترکی دیکا و منش پی نزانم ولی خوش شد بزنی که چی دیم کامپیوتر بایی اون ده زنه بونه که کاری چی و بی اخلاقتان بی اخلاقانه تان کرد برام بر بمن با عبو جوره بتان کرده بداخوه او کامپیوتری من دنیا یک ارشیفی زور گرنگیتی هبو هر ارشیفی جانی خوش می آو کاملا کیوینه کاملا شتی زور یوینه به نرخ که هی باوکم هی باپیرم هی مامکانم هی پورکانم هی دایکم بداخ و هموی تال ناو کامپیوتر او هموشی لای پکک من اصلا هیچ یوینه که بداخ و رحمتی دایکم لا نماو که لجانه نماو که خوشویسترین بونور بو که خواهی گوره بمنی داو که دایی کم بو بداخو هیچ وینی کشمال ناو لانم او همش ناو کم ترا بو برد چوار کتبی خوم هیه که نوسیم بلاوم نکردو تو باش پاک نوزم بو کردو ناو کم میتر که بدل بابت که این راپورتی دو سینی یعنی بدل لو هرشو اگر رشانی که لمن کراو بلاوم نکردو تو بدل لو بلگه با قوتانی که لسر سر و جاشون فال چکن همین ناو کم تر که او جماعتی پاک که برد یعنی انسان که همشته بینه نه زنه چی بلد کسی بداخوه کسانی که غیانتی لیکن اوه زیاد لسر یما گریه لسر دلمان کسانی که غیانتی هن لیکردین بو ایمه جگه متمانه بو بداخوه او کاره هن کرد زور بی اخلاقانه کردین و نیشان توانی هیچ غلامی گوینه و کبلین چون بو چون بو و او افراد برازه شان شرمزار کرد طبعا کمترکه هر کوری چې یو افریته برزه کمپیوټرکه ځی بو طبعا من به ځی نه یم او دا به بک تو تو هني همان کار کړی به او منیش په ځان مو کسش په ځان تو او به او کوم او بیم قصله نه چارم قصله سر زور به نه ځان نش کړت چا بو تازه کړت پښت نه الین دستان خوش بیت بلم روزان روزله دوای ام کارته هم بسره او تی نه پاره